هەورامی و گۆران و گومان لەسەر دڵ و ڕۆحی فەرهەنگی کوردی. لەگەڵمان بن بۆ تێگەیشتن لەم مژارە گرنگە. ئێرە تەوێڵەیە لە هەورامان. بۆ هەندێکمان بۆ ئەوەی ڕوخسارێکی کوردانەمان هەبێت ئاوا وەکو من قاتێک شاڵ و جووتێک کڵاشی هەورامی لە پێەکەین ئەگەر بمانێ لە ڕۆحیشۆ ئەو هەستە کوردیەمان هەبێت ئەوە گوێ لە کۆنە هەوارانێکی مامۆسا عوسمان کێمنەی یاخود سیاچامانەیەک دەگرین واتە هەورامی بوون و هەورامان بووە بە نوێنەرایەتی ڕەسەنایەتی بۆ زۆرینەمان. سەرڕایەوە لە ناو هەندێک لە دەزگا ئەوروپییەکان و دەزگا ئەکادیمییەکانی دەوڵەتە دراوسێکانمان هاتوون هەورامی و گۆرانیان کردووە بە ئێرانی و بەو جۆرە خەریکە گومان دەخەنە سەر ئەم زاراوە کوردییانە و تەنانەت ناسنامەی هەورامی و گۆران. جا با بزانین ئەم گومانە چۆن دروست کراوە و ڕاستیەکە چیە؟ گۆران ناوێکی گشتییە و هەندێک جار بۆ خەڵکێکی تایبەتی ناو کوردان بەکاردێت و هەندێک جاری تر بە تایبەت لە بواری ئەکادیمیدا بۆ لقە زاراوەیەکی گشتی کوردی بەکاردێت کە هەورامی و زازاکیش دەگرێتەوە. لە ڕاستیدا زاراوەی گۆران و هەورامی و زازاکی یەک پەلی یەک زاراوەی سەرەکین کە ئەمڕۆ هەموویان بە گۆران ناو دەهێنرێن. ئەم جیاوازی زاراوەییە لە ناو نەتەوەی کوردا زۆر دێرینە. هەرچەندە لەبەر نەبوونی سەرچاوەی ڕوون ناتوانین بزانین لە کەیەوە ئەم زاراوانە لەسەر خاکی کوردستان خەڵک پێی دەدوێن، بەڵام خۆشبەختانە هەندێک سەرچاوە دێرینی ئەو دیاردەیەمان بۆ ڕوون دەکاتەوە. بۆ نموونە نزیکی 1100 ساڵ لەمەوبەر مەسعودی سەبارەت بە جیاوازیی زاراوە لە ناو نەتەوەی کورددا دەڵێت، عەرەبییەکەی بەم شێوەیە، ولکل نوع من الاکراد لغە لهم بالکردیە، واتە هەر جۆر لە کوردەکان زمانێکی کوردی خۆیان هەیە. ئەم وتەی مەسعودی بە زمانی ئەو سەردەمە هەر هەمان ئەو بۆچوونەی ئەمڕۆیە کە کوردەکان بە زاراوەی جیاواز دەدوێن. ئەم بۆچوونە لە لایەن ئەلعومەرییەوە نزیکی 700 ساڵ لەمەوبەر ئاماژەی پێکراوە. ئەلعومەری کاتێ دێتە سەر کورد دەڵێت کوردەکان هەرچەندە زۆر جۆری تایبەت لە جۆرەکەیان هەیە کە لەم پەرتووکەدا ئاماژەمان پێکرد، هەموویان جۆرێکی تایبەتن لە پۆلێنێکی گشتی. واتە العمەریش دەرکی بە گروپی جیاوازی نەتەوەی کورد کردووە و هەموویانی بە یەک نەتەوە داناوە. مێژوونووسی مەزنی کورد شەرەفخانی بدلیسیش بە هەمان شێوە لە پەرتووکەکەیدا کورد دەکات بە چوار بەشی سەرەکییەوە، کرمانج و لوڕ و کەلهوڕ و گۆران. کەواتە شتێکی ڕوونە کە کورد بە زاراوی جیاواز قسەی کردووە و ئەم جیاوازیەش سەرچاوە ئیسلامەکان دەرکیان پێکردووە. واتە. سەرچاوە ئیسلامییەکان ئاماژە بەوە دەکەن کە کورد بە زاراوەی جیاواز قسەی کردووە، بەڵام ئەم زاراوە جیاوازانەیان بە کوردی بینیوە، هەروەها ئەو جیاوازیە فەرهەنگییەش هەر بە کوردی تۆمار کراوە و ئەمە هەردوو مێژوونووسان مەسعودی و عومەری ئاماژەیان پێکردووە. ئێستاکە کاتی ئەوە هاتووە بزانین یەکەم جار ناوی گۆران کەی تۆمار کراوە و بنەچەی ئەم ناوە چییە و لە کوێوە هاتووە؟ کۆنترین ناوهێنانی گۆرانەکان زیاتر لە 2000 ساڵ لەمەوبەر بووە. سرابۆ ناوی سراکی و گۆران و میدەکان بەیەکەوە دەهێنێت و دەڵێت، هەندێک لە سراکییەکان ناوەکەیان بریتییە لە سەرەپەڕێی یا ملپەڕێن و دەڵێن لە سەروو ئەرمینیادا دەژین لە نزیکی گۆرانی و مادەکان. ئەوە یەکەم جارە لە مێژوودا کە ناوی گۆران بهێنرێت. دەبینرێت ماد و گۆران لە پەنا یەکدا بوون و کە ئەوە دیسان دووپات دەبێتەوە کە ماد بنەماڵەی حوکمڕانە نەک نەتەوە. هەر لەبەر ئەوەشە کە بەو جۆرە و وەک گرووپێکی سەر خاکی کوردستان ناویان هاتووە. واتە هەموو مادێک کورد بووە، بەڵام مەرج نییە هەموو کوردێک ماد بووبێت. بەپێی شوێنەکەیان کە سرابۆ ئاماژەیان پێدەکات، گۆرانەکان کەوتوونەتە سەروو ئەرمینیا. پێدەچێت سرابۆ ئاماژە بە زازاکەکانی باکووری کوردستان بکات کە بەپێی وەسفی ناوچەکە دەبێت ئەوان بن و ئەوکات سرابۆ بە گۆران ناوی هێناون، بەڵام ئەو دەڵێت گوران هاوشێوەی ئەمڕۆ کە لە هەندێک ناوچە دەڵێن گوران لەبری گۆران. نزیکی 115 ساڵ لەمەوبەر کاتێک مەیجەرسۆن دێتە ناو هەورامییەکان، ئەوان سەبارەت خۆیان ئەفسانەیەکیان گێڕاوەتەوە کە گوایە هەورامییەکان لە بنەچەدا دوو برا بوون، یەکێکیان ناوی هەورام بووە و ئەوی تر کەندۆڵ. دواتر پاشای ماد داریوش ئەوانی لە لای چیای دەماوەندەوە دەرکردووە و ئەوانیش هاتوونەتە هەورامان. دیارە ئەمە ئەفسانەیە و ناتوانرێت مامەڵەی سەرچاوەی مێژوویی لەتەکدا بکەین. بەڵام بابەتەکە دەبەستێتەوە بە وتەکانی مێژوونووسی یۆنانی سرابۆ کە دەڵێت گۆران و مادەکان لە تەنیشت یەکەوە بوون. جگە لەوەش هەتاوەکو 200 ساڵ لەمەوبەر تۆماری جەژنێکی کوردی پایزە لە لای چیای دەماوەند کراوە بە ناوی جەژنی کوردی کە ئەوەش هەر پشتڕاستکەرەوەی ئەفسانەکەیە کە هەورامییەکان ئاماژە بە دەماوەند دەکەن تێیدا. بەڵام ئەگەر گۆرانەکان 2000 ساڵ لەمەوبەر ناویان هاتبێت، کەواتە دەشێت ناوەکە زۆر دێرینتر بێت. ڕاستیەکەی هەندێک ئاماژە هەیە کە ناوی گۆرانەکان زۆر دێرینتر بێت. لەبەرئەوەی کە نزیکی 2700 ساڵ لەمەوبەر چەندین جار لە تێکستی ئاشووریدا ناوی گۆرانەکان لە کوردستاندا هێنراوە. لای ئاشووریەکان بە خەڵکە کوور یاخود گوورەکان بە هەردوو شێوەکەی باسکراون. ئاشووری و ئارامیەکان لەگەڵ زۆربەی ناوە کوردیەکاندا پاشگرە کوردیە مادیەکان لادەبەن، دەنا بە دڵنیایی کوردەکان پاشگری کۆی ئان لەگەڵ ناوەکە بەکاریان هێناوە و بە گۆران ناسیویانن. جگە لە ناوەکەیان، یەکێکی تر لە تایبەتمەندیەکانی گۆرانەکان لەو سەردەمەدا بوونی ئەو کڵاوە بووە کە تایبەتمەند بووە بەوان. ئەو جۆرە کڵاوە لە هەڵکەنراوەکاندا سەرنجی لێکۆڵەرانی بۆ خۆی ڕاکێشاوە و دواتریش زیاتر لە 200 ساڵ لەمەوبەر کە مستەر ڕیچ دەچێتە ناوچەی سنە یاخود ئەردەڵان و دوو سەربازی هەورامی دەبینێت، کڵاوەکەیان سەرنجی مستەر ڕیچ ڕادەکێشێت و وێنەیەکیان دەکێشێت. بەو جۆرە دوای زیاتر لە 2600 ساڵ لەمەوبەر هەمان جۆرە کڵاوی تایبەت لای گۆرانەکان بەکارهاتووە. بەداخەوە ئەمڕۆ ئەو جۆرە کڵاوە نەماوە هەتاوەکو نموونەی بخرێتە ڕوو. ئەوانەی هەوڵی لێکدانەوەی ناوی گۆرانیان داوە، زۆربەیان بنەچەی ناوی گۆرانیان گەڕاندۆتەوە بۆ گابران، کە ئەوانە ئەو کەسانە بوون لەسەر ئاینی زەردەشتی مابوونەوە لە سەردەمی ئیسلامدا و بە گابران ناوهێنراون و گوایە دواتر ناوەکە گۆڕاوە بۆ گۆران. ئەم بۆچوونە زیاتر متمانەی کردۆتە سەر خەیاڵات و ئایدیۆلۆجیای شەخسی وەک لە سەرچاوەی مێژوویی. لەبەرئەوەی وەک ڕوون کرایەوە زیاتر لە 600 ساڵ پێش ئایینی ئیسلام لەلایەن سرابۆوە ئەوان ناویان هاتووە. هەروەها وشەی گاوران لەگەڵ وشەی گۆران جیاوازن و یەک ناو نین و ئەگەر پێش ئیسلامیش ناوی گۆران هەبووبێت کەواتە ناوەکە پەیوەندی بە گاورانەوە نییە. ئەگەر بێت و ئەگەری گاوران لاببرێت، یەکێک لە بۆچوونەکان ئەوەیە کە ناوەکە لە مانای گەورەوە هاتبێت، واتە گەوران. ئەوەی کە پشتگیری ئەم بۆچوونە دەکات، نزیکی 4000 ساڵ لەمەوبەر لە ناو هورییەکاندا ئەنجوومەنی پیران بە کەویرانە ئاماژەی پێکراوە. لە زمانی سۆمەریشدا وشەی گوور مانای گەورەبوون دەدات. واتە ئەگەرێکی زۆر هەیە مانای گۆران، گەوران واتە گەورەکان بێت. بەڵام نابێت ئەوە لەیاد بکرێت کە ناوی پەیوەست بە وشەی کوور بە مانای کێو پەیوەست بێ بە ناوی گۆرانەوە لەبەرئەوەی کە ناوی گۆران لە زمانە سلافییەکاندا بە مانای چیانشین دێت. لە هەندێک ناوچەی کوردستانیش پیتی ک دەکرێتە گ. زۆرجار هەندێک وشەی کوردی کۆن لە زمانی کوردیدا نەماوە، بەڵام لە زمانە خزمەکاندا ماوە، لەبەرئەوە ئەگەری ئەوەش هەیە کە مانای چیانشین بدات. لەبەرئەوە ناوی گۆران دوو ئەگەری هەیە. دەشێت مانای کەسە گەورەکان بێت یان چیانشینەکان. سەبارەت بە ناوی هەرامانیش دەشێت لە هەورا یاخود هۆرا لەگەڵ پاشگری مان دروست بووبێت. بەپێی هەندێک سەرچاوە پاشگری مان مانای شوێنە. بەو پێیە مانای ناوەکە دەبێتە شوێنی هۆرا، کە دەشێت ئاماژە بێت بە شوێنی هورییەکان لەبەرئەوەی کە ناوی هورییەکان لە سەرچاوەکاندا بە هور هاتووە. یان دەشێت لە هورام و پاشگری ئانەوە هاتبێت، کە ئان پاشگری شوێنە و بەوپێیە ناوەکە ماناکەی دەبێتە شوێنی هۆرام. ئەمە لەگەڵ ئەو ئەفسانەیەدا یەک دەگرێتەوە کە هەورامییەکان لە سەرەتای سەدەی بیستەمدا بە مێجەرسۆنیان گوتووە کە ئەوان دوو برا بوون، هەورام و کەندۆڵ. سەرەڕای ئەو بۆچوونانە سەبارەت بە ناوی هەورامان، بەڵام ئەو ناوە توێژینەوەی زیاتری گەرەکە، بە تایبەت کە سەرچاوەی مێژوویی زۆر دێرینمان لەسەر ناوەکە نییە. وەک ڕوون کرایەوە نزیکەی 2700 ساڵ لەمەوپێش تا ڕادەیەکی دڵنیایی سەرچاوە ئاشوورییەکان ئاماژەیان بە گۆرانەکان کردووە. دواتریش 2000 ساڵ لەمەو پێش بە شێوەیەکی تا ڕادەیەک دڵنیاتر سەرچاوە یۆنانیەکان ناوی گۆرانیان تۆمار کردووە. سەرڕایەوە لە سە ساڵی ڕابردوودا هەندێک لە کوردناسە ئەوروپیەکان بڕیاریان داوە کە زاراوەی گۆران و پەلەکانی بکەن بە ئێرانی و کرمانج و سۆرانی لێ جیا بکەنەوە و ئەوان بنێن ناو بنێن کوردی. ئەمە لە کاتێکدا ئەوان خۆیان زمانی کوردی بە ئێرانی دادەنێن، بەڵام بۆ مەبەستی جیاکردنەوە هاتوون گۆران و پەلەکانی دادەنێن بە ئێرانی و سۆرانی و کرمانجی بە کوردی. جا با بزانین ئەم چیرۆکە چۆن دروستکرا و تا چەند بنەمای زانستی هەیە. یەکێک لەو کەسانەی کە سەرەتا بۆچوونی سەبارەت بە گۆرانەکان داوە، گەڕۆکێکی ئینگلیزە بە ناوی کلۆد جەیمس ڕیچ کە لە کوردستان بە مستەر ڕیچ ناسراوە. ڕیچ لە نزیکی ساڵی 1820 دا هاتۆتە باشوور و ڕۆژهەڵاتی کوردستان و هێشتا ئەلفوبێی سەبارەت کورد نەزانیوە و هاتووە سەبارەتیان بزانێت، کەچی سەرەڕای ئەو زانیارییە کەمەی کە سەبارەت کورد هەیبووە، هاتووە لە چەند شوێنێکدا زۆر سەرپێییانە گۆرانەکانی بە کورد و لە شوێنی تردا بە نەتەوەیەکی جودا ناوی هێناون بێ هیچ لێکۆڵینەوە یا متمانەکردنە سەر بەڵگەنامەیەکی مێژوویی. واتە ئەوە تەنها بۆچوونی خۆی بووە. دوای ڕیچ، مەیجەرسۆن لە سەرەتای سەدەی بیستەمدا هاتۆتە کوردستان و ئەویش وەک پابەندبوونێک بە بۆچوونەکانی ڕیچ، دیسان هەورامییەکان بە کورد دانانێت. ئەم بۆچوونە لای دوو لێکۆڵەری زمانەوانی وەک مەکەنزی ئینگلیزی و گارنیک ئاساتریانی ئەرمەنی کە کوردی و فارسیزانێکی بەتوانا بوون و. کارەکانیان زیاتر شێوەی لێکۆڵینەوەی وەرگرتووە، بە تەواوی ئەو تیۆرییان جێگیر کردووە کە گۆران و هەورامییەکان کورد نین. ئاساتریان کە پرۆفیسۆرێکی ئەرمەنییە هەر ئەو بۆچوونەی نییە، بەڵکو کورد بە نەتەوە دانانێت و پێی ڕانابینێت کە هیچ ڕابردوویەکی دێرینی هەبێت. هەندێک لە توێژەرە نوێ ئەوروپییەکانی وەک ماریا ئۆشیا زۆر ڕاشکاوانە لە پەرتووکەکەیدا کە بۆ وەرگرتنی بڕوانامەی دکتۆرا نووسیویەتی لە ساڵی 2004 دا هەورامی و گۆرانەکان دەخاتە دەرەوەی نەتەوەی کوردەوە. ماریا ئۆشیا سەبارەت هەورامییەکان دەڵێت، نیشتەجێکانی هەورامان کە بە گۆرانی قسە دەکەن لە ڕابردووەوە خۆیان بە جیا داناوە لە خەڵکی کورد. هەروەها بەردەوام دەبێت و دەڵێت، لە دوای ئەم 50 ساڵەوە بەهۆی تێکەڵاوبوونی زیاترەوە بە کوردانراون. بەوجۆرە لە ئەنجامی بۆچوون و توێژینەوەی هەندێک لە کوردناسە ڕۆژئاواییەکان ئەو ئاڕاستەی بۆچوونەوەیان سەپاندووە و تەنانەت دەستەواژەی کوردیش پرۆپە واتە کوردی تەواویان داهێناوە و ئەوان تەنها کرمانجی و سۆرانی بە کوردی تەواو دادەنێن. وەک بینیمان زاراوەی گۆران بە گشتی و کە زازاکی و هەورامیش دەگرێتەوە لە دەرەوەی زمانی کوردی دانرا و تەنانەت هەندێ جار ئاخێوەرانیشی بە کورد دانانرێت. جا با بەیەکەوە بزانین ئەم کوردناسە ڕۆژئاواییانە ڕاست دەکەن کە ئەم زاراوانە کوردین و کوردی نین و و ئاخێوەرانیشی کوردین؟ پێش ئەوەی بچینە ئەو قوڵاییەوە با سەرەتا لە بۆچوونی کوردناسێکی ترەوە دەست پێ بکەین کە ئەوە زانیاری زۆر ڕوونمان دەداتێ کە چۆن سەرەتا ئەم بۆچوونە لە ناو کوردناسە ڕۆژاوەکاندا دروست کراوە. ئەوەی مای سەرنجە هەندێک جار کوردناسەکان خۆیان ئەو بۆچوونە بە درۆ دەخەنەوە. یەکەم ئەوروپی کە لە سەرەتای سەدەی بیستەمدا ڕاستی بنەچەی ئەم بۆچوونەی خستۆتە ڕوو ئەدمۆنز بووە کە لە نزیک ساڵی 1920 ەوە چەند جارێک بابەتی لەسەر کورد نووسیوە. ئەو سەبارەت گۆرانەکان دەڵێت، کە بەم ناوچە جوگرافیەتا تێپەڕ دەبیت، گروپێکی تری زمانەوانی هەیە کە لە تورکیا بە زازا و لە عێراق و ئێران بە گۆران یان لەلایەن کورد خۆیانەوە ماچۆ ناسراون. زازا لەو پەڕی باکووری ڕۆژئاوا قسەی پێدەکرێت لە نێوان دیاربەکر و ئەرزنجاندا. گۆران لە عێراق لەلایەن کاکەیەکانەوە لە نزیک تاوق، هەندێک لە زەنگەنەکان لە نزیک کفری و باجەلان لە نزیک خانەقین. لە ئێران هۆزە هەورامیەکان لە هەردوو دیوی سەختایی چیاکانی زاگرۆس لە ڕۆژئاوای سنە لەگەڵ هەندێک لە دراوسێکانیاندا لە باشوور هەتاوەکو ڕێگای سەرەکی خانەقین کرماشان لە ناوچەی قسەکردنی گۆراندا لە نێوان سلێمانی و ئەردەڵاندا دەبینرێت. ئەکادیمیە ئەوروپیەکان بە گشتی سوورن لەسەر ئەوەی کە زمانی گۆرانی کوردی نییە و ئەو خەڵکانە کە قسەی پێ دەکەن کورد نین، بەڵام خەڵکەکە بە هەموو شێوەێک خۆیان بە کورد دادەنێن. وەک بینیمان ئێدمۆنز کە خۆی کوردناسێکی ئینگلیزە، ئەوەڵێ سەرەڕای کە گۆرانەکان خۆیان بە کورد زانی و زمانەکەشیان بە کوردی داناوە، کەچی ئەوروپیەکان سوورن لەسەرەوەی کە ئەمان زمانەکەیان کوردی نییە و خۆشیان کورد نین. جا با سەیری سەرچاوە دێرینەکان کەین. گرنگی ئەم سەرچاوە دێرینانە لەوایە هەندێکیان بە سەدان ساڵ لە پێش ئەوروپیەکان لەسەر ئەم بابەتەیان نووسیوە. پێشتر ئاماژەمان بەوە کرد کە مەسعودی نزیکی 1100 ساڵ لەمەوبەر ئاماژە بەوە دەکات کە کورد بە زاراوەی جیاواز دەدوێت و ئەو بۆچوونە کە کورد هەمەڕەنگن لای ئەلعومەریش دووبارە بووەتەوە. تەنانەت نزیکی 400 ساڵ لەمەوبەر گەڕیدەی تورک ئەولیا چەلەبی ئاماژە بە زاراوە کوردیەکان دەکات کاتێک کە لەسەر کورد دەدوێت و دەڵێت، لەبەرئەوەی کە کوردستان خاکێکی بێ کۆتای ڕەقەڵانی و چیایە، جۆرەکانی زمانی کوردی تێیدا کەمتر لە 12 نییە، هەر یەک لەوی تر جیاوازە لە گۆکردن و وشەکاریدا. لەبەرئەوە زۆر جار پێویستیان بە وەرگێڕ هەیە کە بەهۆیەوە لە وشەکانی یەکتری تێبگەن. واتە مێژوونووسە بێگانەکان دەرکیان بە زاراوە جیاوازەکانی کوردی کردووە و زاراوەکانیان بە کوردی داناوە و خەڵکەکەی بە کورد. مێژوونووسی کورد شەرەفخانی بدلیسیش کورد دەکات بە چوار گرووپەوە، لوڕ، کەلهوڕ، گۆران و کرمانج. واتە لای شەرەفخان یەکێک لە چوار بەشە سەرەکیەکەی کورد گۆرانە. لە ڕاستیدا سەدان ساڵ پێش شەرەفخان سەرچاوە ئیسلامییەکان ئاماژەیان بە فرەڕەنگی کورد کردووە و ئەو بۆچوونە چەندین جار دووبارە دەبێتەوە. هەندێک جار مێژوونووسان بە تایبەت ئاماژەیان بە ئاخێوانی گۆران کردووە. ئەلعومەری نزیکی 700 ساڵ لەمەوبەر کاتێک کە لەسەر گۆرانەکان دەدوێت دەڵێت، لە چیاکانی هەمەدان و شارەزوور جۆرێک لە کورد هەن کە پێیان دەوترێت گۆران کە بەهێزن، واتە ئەلعومەری بە ڕوونی گۆرانەکانی بە کورد داناوە. هەروەها نزیکی پێش 600 ساڵ لەمەوبەر مەقریزی لە بەشێکی پەرتووکەکەیدا بە ناوی المواعظ ئاماژە بە نەتەوەی کورد دەکات و دواتر لەسەر گۆران دەدوێت و دەڵێت، ئەوان خێڵگەلی زۆرن، لەوانە گۆرانەکان، بەرەی گۆران و هەروەها هەزەبانی و بەشنەوی و شازەنجانی و سەرەنگی و بزولی و مەهرانی و زرزاری و کیکانی و جاک و کردونەڵی و ڕەوادی و داسنی و هەکاری و حەمیدی و ورکجی و مەروانی و گەڵاڵی و سەنیکی و جۆنی. دیارە هەندێک لە ناوەکان لەبەرئەوەی کە بە عەرەبی تۆمارکراون ناناسرێنەوە، بەڵام ئەوەی کە گرنگە مەقریزی سەرەتای بەشەکانی نەتەوەی کورد بە گۆران دەست پێدەکات. هەروەها نزیکی 600 ساڵ لەمەوبەر قەلقەشەندیش زانیارییەکی هاوشێوە دووبارە دەکاتەوە و ئەو دوای ئەوەی کە دەڵێت شوێنی ژیانی کورد لە هەمەدان و شارەزوورەوە دەست پێدەکات و هەتاوەکو دەریای سپی ناوەڕاست دەڕوات، دواتر باسی چەند خێڵێکی کورد دەکات و دەڵێت، خێڵی یەکەم لە کوردەکان دیاوشتن کە لە چیاکانی هەمەدان و شارەزوورن و ئەوە شوێنی خێڵێکی کوردە و میری تایبەتی خۆیان هەیە و دووهەم دەرتەنگە کە شوێنی خێڵی دووهەمە کە گۆرانەکانە و ئەوانیش میری تایبەتی خۆیان هەیە. سەرنج دەدرێت ئەلعومەری و مەقریزی ئەوان هەردووکیان ناوی گۆرانەکان وەک بەشی سەرەکی و یەکەمجار ناوی ئەوان دێنن لەناو نەتەوەی کوردا. ئەمە لای قەلقەشەندیش دووبارە ئەبێتەوە. ئەویش گۆرانەکان بە بەشی سەرەکی کورد دادەنێت. واتە مێژوونووسان کۆکن لەسەرئەوەی گۆرانەکان نەک هەر کورد بوون، بەڵکو بەشی سەرەکی و گرنگی نەتەوەی کورد بوون. ئەنجا با بزانین بەپێی سەرچاوە دێرینەکان گۆرانەکان خۆیان خۆیان تەنها بە گۆران داناوە یا بە کوردی گۆران؟ لە ڕاستیدا زانا گۆران ئاخێوەکانیش وەک هەموو کوردێکی تر خۆیان بە کورد داناوە. زانا و سۆفیگەری بەناوبانگ برایم کوردی گۆرانی شارەزووری لەسەر زۆربەی دەستنووسەکان سێ ناسنامەکەی دەردەکەوێت، ئەو کوردە و گۆران بووە و شارەزووری بووە. زانای تریش هەمان شتیان کردووە. بۆنموونە ئەبوبەکر هیدایەتوڵڵا حسەینی گۆرانی کوردی کە لە ساڵی 1605 دا کۆچی کردووە. هەروەها یوسف کوڕی عەبدوڵڵای کوڕی خزری کوردی گۆرانی کە کۆچکردووی ساڵی 1363 و جگە لەوە یوسف ئەلیاسی گۆرانی کوردی کە لە سەدەی دوازدەدا ژیاوە. لە ڕاستیدا چەندین زانای مەزنی کوردی گۆران لە سەرچاوەکاندا ناویان هاتووە. بۆ هەر یەک لەو کەسانە ناوی گۆران گروپ زاراوە بووە و کورد ڕەگەز یاخود نەتەوەکە بووە. هەموو خۆیان بە کوردی گۆران داناوە. ئەم کەسانەش زانای گەورەی جیهانی بوون و ئاگاداری خۆیان و بنەچە و ڕەچەڵەکی خۆیان بوون. وەک ڕوون بۆوە چەندین کەسایەتی گۆران ناسنامە کوردیەکان لە تەک ناوەکەشیانا داناوە ئەو ڕاستیە بە ڕوونی دەکەوێتە ڕوو هەروەها ئەوە لە کڵامە یارسانەکانیشدا دیارە باو و باپیرە یارسانەکانمان دەقێکی زۆریان بۆ بەجێشتوین کە بە شێوەی شعرن و لە ناو ئەواندا بە کڵام دەناسرێت زمانی ئاینی یارسان زاراوەی گۆرانە و ئەم کڵامانە هەندێک زانیاری زۆر گرنگیان تێدایە کە هاوکارییەکی باشمان دەکا بۆ تێگەیشتن لەم مژارە، مژاری ئەم بەرنامەی ئەمڕۆ. یەکێ لەو زانا مەزنە یارسانە کوردانەی کە کڵامی بۆ بەجێشتوین باوە سەرهەنگی دەودانە. باوە سەرهەنگی دەودان لە ساڵی 936 واتە نزیکی 1100 ساڵ لەمەوبەر لە هەراماندا لەدایک بووە. دواتر هەر لێرە کۆچی دوایی کردووە. ئەمە گۆڕی پیرۆزی ئەو زاتەیە. ئەو زاتە 1100 ساڵ لەمەوبەر دەڵێت. سەرهەنگێ دەودان، سەرهەنگێ دەودان. ئەس کە نام من سەرهەنگێ دەدان چەنی ئێرمانان مەگێڵم هەردان مەکۆشم پەرێ ئاین کوردان واتە، من سەرهەنگی دەودانم و ناوم سەرهەنگی دەودانە من لەگەڵ دەستەیەک یاراندا لە هەوڵ و کۆششداین و کێوان دەگەڕێین و هەردان دەگەڕێین بۆ مەبەستی پاراستنی ئاینی کوردان. باوە سەرهەنگ تەنها نییە، کەسایەتییەکی تری مەزنی یارسانیش بە ناوی شاوەیس قولی ئەویش کەڵامێکی زۆر گرنگی بۆ بەجێهێشتوین. شاوەیس قولی لە دایک بووی ساڵی 1407 ی زاینی، ئەویش بە هەورامییەکی شیرین نزیکی 600 ساڵ لەمەوبەر ئاماژە بەوە دەکات. ئەو بە شانازییەوە باس لە کوردبوون و گەڕانەوەی بۆ ڕەگ و ڕیشێکی ئەفسانەیی پاڵەوان دەکات و دەڵێت، ئەسڵەمەنجە کورد، ئەسڵەمەنجە کورد، بابۆم کوردە نان، ئەسڵەمەنجە کورد، منەو شێرە نان چەنی دەستەی کورد، سڵسڵەی سپای زەحاک کردم هورد. واتە من بنەچەم کوردە و باو و باپیرانم کوردە و لە ڕەگەزی کوردم، من ئەو شێرەم کە لەگەڵ دەستەیەکدا سوپای زوحاکمان ورد کرد. کە ئەوە ئەوپەڕی دەربڕینی هەستی نەتەوەیی و شانازییە بە کوردبوونەوە. ئەو بۆچوونە لە شیعری گۆرانیشدا دەردەکەوێت. خانای قوبادی کە سۆرانی ئاخێو بووە، بەڵام ئەو بە زاراوەی گۆران نووسیویەتی و زاراوەکەی بە کوردی داناوە. ئەو نزیکی 300 ساڵ لەمەوبەر دەڵێت، ڕاستەن مەواچان فارسی شەکرەن، کوردی چە فارسی بەل شیرینتەرەن. پەیچەش نە دەوران ئی دنیای بەدکێش مەعلومەن هەر کەس بە زمان و وێش. واتە ڕاستە فارسی شەکرە، بەڵام کوردی شیرینترە. تا کۆتایی شیعرەکە. ئەمە لە کەڵامە یارسانەکانیشدا دەردەکەوێت کە سەبارەت بە عابدینی جافن و بە زاراوەی سۆرانین و بەگشتی لە کڵامی عابدینی جافدا کورد و گۆران یەکن. بۆنمونە کاتێک سان سەحاک پرسیار لە خاتوو شەریفە دەکات سەبارەت بە عابدینی جاف و دەگوترێت بانگی کرد شەریفە ئەمە کینە؟ خاتوو شەریفە لە وەڵامدا دەڵێت ئازیزم ئەمە کوردی لە خویت خوێنە. واتە ئەوە کوردە و لە خوێنی خۆتە. کە دیسان گۆران و سۆران لەوێدا هەردوو خۆیان بە کورد داناوە. بانگی کرد شەریفە ئەوە کینە وتی ئازیزەمە کوردی لە خویت خوێنە لە خویت خوێنە. ئەوە یەکێک لەو کەڵامە نایابانەی عابدینی جافە کە بە تەنبوور و مۆسیقای ڕەسەنی کوردییەوە چڕاوە و بە زاراوەی سۆرانییە. وەک بینیمان سەرچاوەی دێرینی بێگانە و لەناو کورد خۆشیدا، گۆرانەکان بە بەشی سەرەکی کورد دانراون. تەنانەت کۆنترین دەربڕینی هەستی کوردبوون لەلایەن باوە سەرهەنگەوە دانراوە. باوە سەرهەنگ بە زاراوەی هەورامی شیرین ئەو دەڵێت لە هەوڵی پاراستنی فەرهەنگ و ئایینی کورداندایە. ئەم ئاڕاستەیە لە ڕاستیدا تا سەدەی بیستەمیش بەردەوام بووە. بۆنمونە حاجی نیعمەتوڵا کە لە ساڵی 1920 دا کۆچی دوای کردووە، ئەو یەکێک لە زانا و سەرکردەکانی یارسان بووە. ئەو دەبێژێت کە کتێبی ڕیسالە تەحقیقی بە زمانی کوردی نووسیوە، کە لە ڕاستیدا بە زاراوەی گۆرانی نووسیوێتی. جگە لەوە، دەڵێت زمانی سوڵتان سەحاک کوردی بووە کە دیسان مەبەستی لە گۆرانە. تەنانەت شەبەکەکانیش پێش بە سیاسی کردن و تێکدانی لێکۆڵینەوە کوردیەکان، ئەوان خۆیان بە کورد داناوە و زمانەکەیان کە گۆرانە، بە کوردی لە قەڵەمیان داناوە. پیرمەندی شەبەک کە لە ساڵی 1903 دا لە دایک بووە و بۆچوونی لە سەر ئایینی ئێزدی و شەبەک داوە، ناوی خۆی لە پەرتووکەکانی دا بە مەلا خەلیل سلێمان الخابوری الکوردی الشەیهانی نووسیوە. هەروەها فەرهەنگێکی زمانەوانی بۆ زمانی شەبەک داناوە کە گۆرانە و ئەو بە قاموس کوردی و عەرەبی ناونیشانی بۆ داناوە کە بە ڕوونی ئەویش خۆشی بە کورد داناوە و زمانەکەشی کە گۆرانە هەر بە کوردی دایناوە. واتە پێش ئەوەی کە ڕەشەبای دەوڵەتسازی سەرەتای سەدەی بیستەم دەست پێ بکات، شەبەکەکان ئاسایی خۆیان بە کورد داناوە و زمانەکەیان کە گۆرانە بە کوردی دایانناوە. گومان لەوەدا نییە کە جیاوازی لە نێوان زاراوە کوردییەکاندا هەیە. ئەم جیاوازییە هەندێک جار نزیک دەبێتەوە لە جیاوازیی نێوان دوو زمان، بەڵام ئەمە شتێکی نوێ نییە و سەرچاوە مێژوویەکان ئاماژەیان پێ کردووە. نزیکی 1100 ساڵ لەمەوبەر مەسعودی ئاماژە بەو جیاوازییە دەکات و دواتر خەڵکانی تریش ئەو ڕاستییان دووبارە کردۆتەوە، بەڵام هەموویان ئەم جیاوازییان لە ژێر ناوی زمانی کوردیدا ناساندووە. کەس ناتوانێت نکۆڵی لەو جیاوازیە گەورەیەی زاراوە کوردیەکان بکات، بەڵام دەبێت ئەوە بزانرێت نالی سۆرانی ئاخێو شیعرەکانی خۆی کە بە سۆرانی نووسیوێتی بە کوردی داناوە و حاجی نیعمەتوڵای یارسانی پەرتووکەکانی خۆی بە گۆران نووسیوێتی بە کوردی دایناوە. بە هەمان شێوە ئەحمەدی خانی کە شیعرەکانی بە کرمانجی نووسیوە ئەویش هەر بە کوردی دایناوە و بە هەمان شێوەش خانای قوبادی کە خۆی سۆرانی ئاخێو بووە بە هەورامی نووسیوێتی و بە کوردی دایناوە. ئەو نووسینانە جیاوازن و باو و باپیرانمان ئەو جیاوازییان دەرک پێکردووە، بەڵام هەموویان سەرەڕای ئەوە زمانی خۆیان بە کوردی داناوە. واتە هەر چۆن سۆرانی بە تەنها نابێتە کوردی، بە هەمان شێوە گۆرانی و کرمانجیش بە هەمان شێوە. ئەوان زاراوەی کوردین و زاراوەی زۆر لێکتر جیاوازیشن. بەڵام بەڵگەکانی کورد و بێگانەش هەموو ئەو زاراوانەیان بە کوردی داناوە و سەرەڕای جیاوازی گەورەی نێوانیان. بە دڵنیایی ئەو کەسایەتییە مەزنە کوردانە لە گێلیان نەبووە کە سەرەڕای قووڵی جیاوازییەکە هەموو ئەو زاراوانەیان بە کوردی داناوە. لە ڕاستیدا ئەوان کە هێشتا نەکەوتبوونە ژێر کاریگەریی توێژینەوە نوێ سیاسییەکانی سەدەی 19 و 20 کە ئەجێندای سیاسی دابەشبوونی کورد و کوردستانیان لە پشتەوە بووە، لە قووڵایی کوردبوون گەیشتبوون. کوردبوون لە بنەچەوە لەسەر فرەڕەنگیی زمان و کولتوور و تەنانەت ئایینیش دامەزراوە. لە سەدەی بیستەمدا ئێمە لە ژێر کاریگەری ناسیۆنالیستی عەرەبی و تورکی فارسیدا کەوتوینەتە ژێر ئەو کاریگەریە و خەریکە کۆپی یەک زمان و یەک نەتەوە و یەک هەموو شتێکی ئەوان دەکەینەوە. ئێمە وەک کۆپی ئەوان خۆمان دەناسێنین، لەبەرئەوە نامۆین بە خۆمان و ناتوانین لە قوڵایی خۆمان بگەین. بەڵام ئێمە خۆمان لە بناغەوە لەوان جیاوازین و دەبێت خۆمان بین بۆ ئەوەی کە لە خۆمان بگەین نەک کۆپی ئەوان بکەین. دەبێت ئەوە بزانرێت کە هێشتا نەتەوەکانی وەک فارس و عەرەب و تورک ناویان لە ناو تۆماری مێژوودا نەبووە کە ئێمە جیاواز بووین و بە جیاوازیشەوە لە تەک یەکدا ژیاوین و خۆمان بە ئەندامی یەک نەتەوە داناوە کە کوردە. سەرەڕای گرنگی خۆناسین، بەڵام ئێمە خۆمانیان پێ ناساندوین. واتە ئەو خۆیەی کە ئێمە باسی دەکەین، خۆیەک نییە کە بەرهەمی مشتومڕی نێوان خۆمان بێت، بەڵکو خۆیەکە لە دەرەوە هاتۆتە ناومان. لەبەرئەوە ئێمە لە خۆمان نامۆ کراوین. بۆ ئەوەی کە لە قووڵایی خۆمان بگەین، دەبێت لەگەڵ خۆمان کۆک ببینەوە و ئەو تێگەشتنە هەڵەی کە لەژێر کاریگەری نەتەوەکانی دراوسێدا دروست بووە لە ناوماندا، هەڵیبوەشێنینەوە. هەموو بەڵگەکانی ئەم بەرنامەیە ئەوەی دەرخست کە دانانی گۆران و هەورامی لە دەرەوەی زمانی کوردی هەوڵێکی سیاسییە و شان بە شانی دابەشکردنی خاکی کوردستان دەستی پێکردووە. دەنا هەموو بەڵگەکان دووپاتی دەکەنەوە کە گۆران و هەورامی بەشی سەرەکی و بنەچەیی کوردن و هەستی کوردبوون لای ئەوان زووتر و ڕوونتر تۆمارکراوە وەک لە بەشەکانی تری کورد. ئەوەی کە ڕووی داوە هەوڵێک بووە بۆ دابەشکردنی کورد و کوردستان. هیچ گومان لەوەدا نییە کە لوڕ و کەلهوڕ و گۆران و سۆران و کرمانج ئەمانە ناسنامەی ژێر چەترێکی گەورەترن کە چەتری کوردبوونە. ئەمە قسەی خۆش و پەخشان هۆنینەوە نییە، ئەمە ڕاستییەکی مێژوویە و چەندین سەرچاوەی بێگانە و کوردیش ئاماژەی پێکردووە، هەروەها لە هەموو قۆناغێکی مێژووی کورددا کورد ئەوەی دووپات کردووەتەوە. ئەوەی کە ڕوویداوە، دەزگا ئەکادیمییەکانی دەوڵەتە کۆڵۆنیاڵیستەکان مێژووێکیان نووسیوە کە خزمەتی ئەجێندای دەوڵەتەکانیان بکات. ئەوان دەوڵەتەکانیان خاکی کوردیان دابەش کردووە، ئەوانیش لەسەر هەمان هێڵی بەرژەوەندی هاتوون بێ هیچ بنەمایەکی زانستی بڕیاریان داوە کە کورد دابەش بکەن و بە هەندێکیان بڵێن ئێوە کوردن و بە هەندێکی تریان بڵێن. ئێوە کورد نین. بەو جۆرە لە سەد ساڵی ڕابردوودا لە ئەنجامی ئەم کارەدا گومان خراوەتە سەر بەشێکی گرنگی نەتەوەی کورد و فەرهەنگی کوردی. ئەم گومانە وەک دیارێکی بەنرخ وابووە بۆ دەوڵەتەکانی وەکو سوریا و ئێران و عێراق و تورکیا و ئازربایجان. ئەوان سوودیان لەم گومانە بینیوە بۆ پتەوکردنی دابەشکردنەکە و لاوازکردنی کورد. بەداخەوە هەندێک کوردیش کەوتۆتە ژێر ئەم کاریگەرییە. ئێمە دەبێت هەموو ئەو بۆچوونانەی لە ڕابردوودا لەسەر مێژووی کورد و فەرهەنگەکەی دراوە، بیخەینەوە ژێر پرسیارە و جارێکی تر لەسەر بنەمای بەڵگەی زانستی دایبڕێژینەوە. ئەوەش بۆ ئەوەی مێژووی کورد و فەرهەنگەکەی لە هەموو ئەو یارییە سیاسییانە دابماڵین. ئەمانە هەمووی بەشێکن لە ئامانجی بەرنامەی خۆناسین. خۆناسین وەک ئەوەی کە هەبووین و هەین، نەک وەک ئەو ڕوخسارە درۆیینەی لە سەدساڵی ڕابردوودا بۆمان دروستکراوە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.